دوای ئەو ئاستەبەرزەی لە دوو یاری ڕابردوودا بەرامبەر تۆتنهام و ئایندهۆڤن پێشکەشی کرد. ئینتەر میلان لە سێم تاقیکردنەوەی دەچێتە ئیسپانیا و لە یاریگای کامپ نیو دەبێتە میوانی بارسلۆنا. دەستگای میدیایی کورسات لە چەند ڕۆژی ڕابردوودا لەلایەن ئینتەر میلانەوە بۆ یاری دێربی ئینتەر و ئەیسی میلان بانگێشکرا بوو. هەر لەوێ لەسەر ڕووبەڕووبوونەوەی ئینتەر میلان بەرامبەر بارسلۆنا گفتوگۆمان لەگەڵ هاندەرانی ئینتەر میلان ئەنجامدا. پێشەکی خۆم بەشێک لە هاندەرانی ئینتەر گەشبینن یانەکەیان بەرامبەر بارسلۆنا تووشی شکست نەبێت. بۆچوونی شانوایە ئەگەر میسی تووشی پێکان نەبووایە ئەوە بەرسلۆنا بەڕژەیەکی زۆر براوە دەبوو. بۆچوونی دوو هەندەرە بەتەمەنەکە بەشێکی تر لە هاندەرانی ئینتەر کە قسەیان بۆ کورسات نیوز کرد بۆچوونیان وایە ئینتەر میلان بەم ئاستەی ئێستەی لە توانایدا هەیە کێبڕکێی بارسلۆنا و تەواوی یانەکانی تر بکات. کۆتا ڕووبەڕووبوونەوەی ئینتەر میلان لە چامپیۆنز لیگ ساڵی 2010 بوو کاتێک لە یاری چوون ئینتەر توانی سێ بێ گۆڵ لە بەرسلۆنا بێتەوە و لە یاری گەڕانەوەدا بارسلۆنا بە گۆڵێکی جێرار پیکێ توانی سەرکەوتن بەدەست بهێنێت. دارەوان حاجی حامید، کورسات نیوز،